ئەمە ناڕەزایەتی کە سوکاری وارسی سربەرزی شەهیدان و ئەنفالکراوانە لە یادی 34 ساڵەی تاوانی ئەنفال کە لە چەمچەماڵ بەڕێوە چوو. هۆکاری ناڕەزایەتیەکان وەک خۆیان باسی دەکەن کەم تەرخەمی حکوومەتی هەرێمە لەوەی وەک پێویست هەوڵی هێنانەوەی ڕوفاتی ئەنفالکراوانی نەداوە. هەروەها کەم تەرخەم بووە لە دابینکردنی خزمەتگوزاری لەو شوێنانەی کە پرۆسەی ئەنفال گرتوونێتەوە. حکوومەتی هەرێم ماوەی 8 ساڵە بە بیانی قەیرانی دارایی نەیتوانیوە پرۆژەی خزمەتگوزاری پێشکەش بکات بە تایبەتی لەو ناوچانەی پرۆسەی ئەنفال گرتوونێتەوە. بەڵام ئەگەر سەیری داتاکانی کۆمپانیای دیلۆید بکەیت لە ساڵی 2021دا کە داتای فەرمین، حکوومەتی هەرێم بایی 9 ملیارد دۆلار نەوتی فرۆشتووە. کە بە تەنها دابینکردنی لە سەدا یەک لە داهاتی نەوت 90 ملیۆن دۆلار بۆ کەسوکاری ئەنفالکراوان، ئەوە حکوومەتی هەرێم ئەیتوانی تەنها لە ساڵی ڕابردوودا 1000 یەکەی نیشتە جێبوون، دەخوێندنگە، دەبن کەی تەندروستی، 20 پرۆژەی ئاو و ئاوەڕۆ، 200 کیلۆمەتر چاکردنی ڕێگاوبان و قیرتاوکردنی، دەیاریگا و ناوەندی ڕۆشنبیری و چەندین پرۆژەی دیکە کە خزمەت بە کەسوکاری ئەنفالکراوان دەکات ئەنجام بدایە. هەر بە پێی هەمان راپۆرتی دیلۆید، تەنها بۆ کۆمپانیای گواستنەوەی نەوتی هەرێم زیاتر لە 109 کە دەکاتە 870 ملیۆن دۆلار تەرخان کراوە لە ساڵی 2021دا. شارەزایانی کەرتی نەوتی هەرێمی کوردستان پێیان وایە حکوومەت پێویستە چاکسازی لە کەرتی نەوتی هەرێم بکات بە دیاریکراوی بە کری گواستنەوەی نەوتی هەرێمدا بچێتەوە و زیادەکەی تەرخان بکات بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری بەو ناوچانەی بەهۆی پرۆسەی ئەنفالەوە وێرانکراون و پێویستیان بە ئاوەدانکردنەوە هەیە. تەنها لە سەدایەکی داهاتی نەوتی هەرێم ئەتوانێت لە ماوەی 5 ساڵدا بەشێکی زۆر لە داوا و پێداویستی کەسوکاری سربەرزی شەهیدان و ئەنفالکراوان بهێنێتە دی و ژیانێکی شایستە و لەباریان بۆ دەستە بەر بکات. دابینکردنی تەنها لە سەدایەکی داهاتی نەوت بۆ حکوومەتی هەرێم کارێکی ئەستەم نییە لە کاتێکدا بەشێکی زۆری داهاتی نەوت بە هۆکاری جیاواز بۆ کۆمپانیا بیانەکان خەرج دەکرێت و بەشێکی زۆری سامانی وزەی هەرێمیش دەکەوێتە ئەو ناوچانەی کە پرۆسەی ئەنفال گرتوونێتەوە.